سوپاس بۆ خوا بەنسبەت فەرقکردنی دەوامی مەکتەبیەوە سوپاس بۆ خوا زۆر زۆر باش بووە لەبەر ئەوە جاران کە ئاهاتەوە لە دەوام ئێستا ئێمە دەواممان کە ڕەمە بەهۆی ڕەمەزانەوە تۆزە کەم کراوەتەوە لە سەعات یەکە گەینە ماڵ بەس جاران ئەگەشت تا دووشمان پێچوو بەڵام کە ئێستا گەڕێینەوە تقریبا یعنی دوو مانگیشە بێت یعنی لە مانگی دوای نیوەی ساڵ وەرزی دووهەمەکەی یەک ڕۆژ ئەم کوڕە کە هاتوێتەوە بۆ ماڵ نە کتێبی مەکتەبی گرتووە بە دەستیەوە هەر جانتاکەی چۆن لە مەکتەب سەعیەکەی کردووە یەکسەر دایناوە و هاتوێتەوە بەڵام سوپاس بۆ خوا کە ئیمتیحانی بیسەکەی کردووە دەرەجەی کەمەکەی یەک ئەویش کۆمەڵایەتی کۆمەڵایەتی تۆز هەر تەبیهینی نییە تەبیعەتی نییە لەگەڵیە بەس تەنها کۆمەڵایەتیەکەی حەڤەی هێناوە ما باقیەکەی ماشەڵڵا 20 لە 20 هێناوە دەرەجەی زۆر زۆر باش بوو ئینگلیزیەوە هەر فولە بڵین دەرەجەی کاملە هێنی مامۆساکانی ئەڵێن زیاد لە حەد گۆڕاوە دەرزی زانستەکەی مامۆساکانی زۆر زۆر لێ ڕازین دەرزی کوردیە هی بیرکاریە ماشەڵڵا بیرکاری هەر زیاد لە حەد فەرقی کردووە دەست و چاوی بەڕێز و خۆش بێ و زۆر زۆر مەم بەنسبەت قورئانەکەشەوە قورئانەکە لە یەکەم ڕۆژەوە ئەوەی لە مانگی ڕەمەزانەوە کاتێ ئەو پێشبڕکێی سوورەتی بەقەرە بوو بەردەوامە ئێستا هەتاوەکو جزئی یەکیشی خۆی بڵین کاتێک دەقە و شتیش ئەگرێت و یعنی لە ماوەی سێ دەقە دوو دەقە و نیو لاپەڕەیەک لەبەرەکە بەس مامۆستا گیان یەک کێشەی هەیە ئەو دەقە لەبەریەکە بەس پاش ماوەیەک ینی بڵین ئەو ڕۆژە لەبەریەکات ئێستا ڵێ لاپەڕەیەک لەبەرەکەم ڕاستەکە لاپەڕەکە لەبەرەکە بەڵام پاش پێی ئەڵێم دووبارەی کەرەوە ئەها خۆی تووڕێکە منش حەز ناکەم زەختێکی زۆر زۆری لەسەر بکەم پێڵم کوڕم مادەم لەبەر و کردووە تۆ زۆر هیلاک بووی پێیەوە لەبەرێ کرد ناکرێت یەکسەر وازی لێ بێنیت و بۆ ئەوی لە بیری بچێت بەڵام بۆ ڕۆژی دووەم پرسیاری لێکەیتەوە سەرەکەی لە بیری چووەتەوە لەو حاڵەتە بەڵام بۆ ئەمەی ستەمی سەرەکیەکە سوپاس بۆ خواوەی کە ستەمی سەرەکیەکە ئێستا قورئانە خوێنێت بیدایەت باوەڕەکە سوورەتی بەقەرە جزئیەکی بە تەواوەتی یعنی باش بوو لەبەری کرد بوو خۆم لێمە پرسیەوە بەس سەیرەکەم ئەو ڕۆژەی کە بەڕێز ئیمتیحانم کرد وتی دایکە زۆر زۆر خراپ بوو هەر نەمتوانیوە قسە بکەم یعنی هەمووی تێکەڵ کردو بەسەریەکە و باش نەبووە تا لاپەڕە شانزەیش یعنی بە جوانی سەعیتیا کردبوو جا شەوانیش کە مد ڤۆیس بکە ڤۆیسەکانیش یەکسەرن هەر بەڵام لەو ڕۆژەوە تقریبا ئەمە هەفتەیەکە بێت سارد بۆ تۆ لە ڤۆیس ناردنەکانیش لەبەرەوە ئەڵێ من ئەها لەبەرم کردووە باش نەبوو بەڵام دەست و چاوی ئەو مامۆستا بەڕێزانە خۆش بە خی گەورە جەزای بە خێریان باتەوە کە ئەمەی بە ستەمی سەرەکیەکە بۆیان ناردوو ئێستا ئەوەی کە ستەمی سەرەکیەکە بۆیان ناردووە شەش لاپەڕەی یەکەم بە تەواوەتی لە هەر جێگایەکە پێی بڵێم سوپاس بۆ خوا زۆر زۆر بە باشی ئەوەی کە خۆم پێی ئەڵێمەوە زۆر زۆر بە باشی ئەیزانێت و ئەتوانی بێڵێ یعنی بڵێم ئێستا ئاەتی پێنجم بۆ بڵێ ئاەتی شەشم بۆ بڵێ لە لاپەڕەیەکە چەند ئاەتی تایە بۆ نمونە ئاەتی هین لاپەڕە چوار چەند ئاەتی تایە ئەی لاپەڕە پێنج چەند ئاەتی تایە ژماری ئاەتەکانی پێ بڵێ ئەو ئاەتانی کە لاپەڕە چوارە هەیە یان لاپەڕە پێنجایە لاپەڕە شەشایە زۆر زۆر باشە سوپاس بۆ خوا بۆ اینجا کاتێکیش کە لێ پرسیت بۆ نموناڵێم ئاەتی ئاەتێکم پێ بڵێ بۆ نمونە ئاەتی هەژدەم پێ بڵێ یەکسەر ئەویش ئەیزانی ئەڵێ صم بكم عمي فهم لا يرجعون کەواتە ئەوە ئاەتی هەژدەیە ئەڵێم ئەی پێش ئەوەی ئاەتی حەفەکەی پێم بڵێ ئاەتی حەفەکەم پێ بڵێ ئەی ئەو لاپەڕم هەر تا خوار پێ بڵێ و لە چەنەم لاپەڕەشایە ئەوەیش هەرەزانێت یعنی تا لا تا لاپەڕە شەشی سوورەتی بەقەرە بەو شێوەیە ئێستا هەر بەردەوامە ئیتر ئەم ڕۆژ تۆزم محاوەرم لەگەڵا کرد بەس ئەوەی کێشەیشی هەیە بەیانیان تۆزە درەنگ هەڵەسێرەکەەوە ئەبێ زۆر زۆری لێ بکەین باوکم منیش و باوکیشی زۆر خەریکە بین هەتاوەکو پێڵین دە هەسە کوڕی خۆم ئەها تەشجیعەکەین ئێستا وایشی لێ ئەمە تقریبا سێ چوار ڕۆژە بێت باوکی ئەڵێ ئەگەر بێت و تۆ یەک لاپەڕێژ لەبەرکەیت وەکو وەها دەستخۆشی کە لێی بکەیت و هیچ جار دەستخۆشی و شتیشی زیاتر لێکێ بەڵام بۆمان کردووە پاداشتیشیە دەینێ لەو کاتە پاداشتی بۆ نمونە ئەگەر بێت و لاپەڕەیەک بە ستەمی سەرەکی بە جوانی لەبەرکە. ئێمە بڕێ پارەی دیاریکراومان بۆ دیاری کردووە ئەو دەینی ئەو ڕۆژەی کە بتوانیت بە لەبەریکەی بۆ ئەوەی هەم بێتە هۆی ئەوەی کە بەرەو پێشەوە بڕوات و باشتر بێت. بەس سوپاس بۆ خوا و دەست و چاوی ئێوەش خۆش بێت. ئێوەش زۆر ماندووە بن لەگەڵ دەستان خۆش بێ و لەشتان ساغ بێت و خوای گەورە جەزای خێرتان باتەوە، هی بەڕێزت، هی مامۆستا ئاوات، هی ئەم ستافە بەڕێز مامۆستا حوسنا و کۆمەڵی مامۆستای تایە زۆر زۆر بەڕێزن. دەستان خۆش بێت و خوای گەورە جەزای بەخێرتان باتەوە.